کنفرانسەکە لە لایەندە مەزراوەی ئەسمە ڕێکخرابوو کە بەیان سامی عەبدوڕەحمان نوێنەری کوردستان لە واشنگتۆن یەکەمین کەس بوو کە وتارێکی تێدا پێشکەش کرد و هەروەها باسێکی چڕووپڕی لەسەر بارودۆخی سیاسی هەر چوار پارچەی کوردستان بەگشتی و باشووری کوردستان بەتایبەتی هێنایە گۆڕێ. ئەف کۆنفرانسەکە ئەو خەڵکێ عێلاقە و پەیوەندی هەیە بە ڕۆژهەڵاتە ناوەڕاست و ئەفریقا. ئەوەی دراسەتێت کەن سەر ڤان مەوزوعە. وێجە هەندێک خەڵک داوەتکردنە ئەوێت وەک مە ئەوێ دیپلۆماتکار بپەیڤەنە شوانرە سەر ئەف مەسەلێت سیاسی و دیپلۆماسی و ئەمنی. ئەز سەر کوردستانە شوانرە پەیڤمە زێ بێژمەوان کوردستان چاوایە هەم شەڕی داعشت کەن چەند پەنابەر هاتنە بامە وکو ئەم بەشی کینە ئیش ئەف عێلاقێت نێو دەوڵەتی چێ بوونە. گرنگە خەڵکی ئەمریکی و ئەو خەڵکی دژیش دەرڤەتێن ئەمریکا ئەوژی ببهیسن یعنی چیرۆکە کوردستان چییە؟ ئش ئێکی کورد ببهیسن باشترە نەش ئێکی ئەجنەبی. لێکۆڵەری کورد جەنگ سەگنێک لەسەر کۆماری کوردستان کۆمەڵێک بەڵگەی نوێی ئاشکرا کردو و پێداگریشی دەکردەوە کە ئیدی چی دیکە بیانییەکان مێژومان بۆ نانووسنەوە. سش باسی ئەوە دەکەم کە چی لە کۆماری کوردستان ڕووی داوە لە ساڵی 1946 کە ئێمە نەمانزانی و دراستی بەلگەکانی کۆمارەکەمان ئێستا بۆمان پیشان دەدات چونکە بەتایبەتی لەسەر کۆماری کوردستان مەزدەرمان زۆر نەبوو، چاوکانیەکانمان زۆر نەبوون، ئەگەر چاوکانیەکانی ئینگلیزی نەبن ئەوانش زۆر بە هەلایی تەماشای کۆماری کوردستانیان کردووە کە کۆماری کوردستان ئەزموونێکی سەرکەوتیە بۆ مێژووی کوردستان. تا ئێستا ئەو شتانێکە من لەو کۆنفرانسە باس دەکەم هەمووی لە سەرچاوەکانی کوردی و ڕۆژهەڵاتی ناوەڕاست و کۆماری کوردستانێکە تا ئێستا لە هیچ شوێنێکی باس نەکراوە. ئەوەش لەبەر ئەوەیە کە تا ئێستا مێژوو سیاسەتی کورد لەلایەن بیانییەکانەوە هەر وتراوە و نووسراوە، بەڵام کە بە سایای دامەزراندنی حکوومەتی کوردستان بە سایە دامەزراندنی زیاتر لە 11 زانکۆکانی کوردستان کورد ئێستا گەیشتونەتە ئەو ئاستەی کە بە خۆیان باسی وڵاتی خۆیان و مێژووی خۆیان بکەن لەسەر. دکتۆر موسلیم مستەفا و دکتۆر نەهرۆزا کرۆس سەرۆک و جێگری سەرۆکی زانکۆی سۆران کە لە وتاربێژانی کۆنفرانسەکە بوون وتیان ئەوە ئاماژەیەکی گرنگە کە کورد ئێستا لە قۆناغەکی زۆر پێشکەوتوودایە. قۆناغی نزیکبوونەوە لە سەربەخۆیی هەرێمی کوردستان هێشتا ئال کاریگەرە و هێشتا بەباشی ئیش خۆیەکە. ئاماژەیەکی گرنگی تریش ئەوەیە کە ناتوانێت ڕۆڵی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست فەرامۆش بکرێ. کورد هاوچێشەیەکە بە فەرامۆشکردنی ڕۆڵی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ناتوانرێ سەقامگیری و ئارامی مسۆگەر بکرێت. ئەم کۆنفرانسانێکی لە دەروی وڵاتە دەکرێن پێگەیەکی گرنگە بۆ ئەوەی کورد بەتایبەتی ئەکادمیستی کورد دەنگ و ڕەنگی خۆی بە جیهان بناسێنێتن دەرەوە لە ئەمریکا و لە ئەوروپا بەتایبەتی لە هەموو ناوەندە ئەکادمیکان و ڕۆشنبیریەکان کورد داوا دەکرێتن بۆ ئەوەی بێتن باس لە داهاتووی خۆی و لە وڵاتی خۆی بکات. لە ڕابردوودا زۆرتر بیانییەکان لەسەر دۆزی کورد قسەیان دەکرد و کوردەکان گوێیان لەوان دەگرت، بەڵام ئێستا بەرەو پێشەوەچوونی بزووتنەوەی ڕزگاری خوازانەی کورد و دۆزە ڕەواکەی لە پانتای ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کارێکی وای کردووە کە نوێنەری کوردەکان و هەروەها لێکۆڵەرانی کورد لەسەر پرسەکەی خۆیان قسە دەکەن و بیانییەکانیش بە حەزوو خولیاوە گوێیان لێدەگرن. رحيم رشيدي كردستان تي في واشنطن.